بەڵێ سڵاوی خواتان لێبێ ئەم کاتتان باش. هەڵبەتە پێش ئەوەی کە تۆماری بایۆمەتری کۆتایی پێ بێ کۆمسیۆنی سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق زۆر داوای لە هاوڵاتیان نەکرد کە بچن بەدەم تۆماری بایۆمەتریەوە بۆی کە بتوانن بەشداری لە هەڵبژاردن بکەن چونکە پێناسی دەنگدان پێناسێکی فەرمیە بۆی کە هاوڵاتی بتوانێت دەنگ بدات ئێستا هاوڵاتێکی زۆر پەیوەندی بە ئێمەوە کە ینی پەشیمان بۆتەوە ئەو کاتە پێمانەوت کە تۆماری بایۆمەتری کۆتایی دێت دواتر ناتوانانی کارتی دەنگدانەکە تازە بکەیتەوە ئەو کاتە بە هەندی وەرنەگرت بەڵام ئێستا کە نزیک دەبینەوە لە ئەوەی کە هەڵبژاردن ئەنجام بدرێت ئێستا پەشیمانە بەڵام ئەو پەشیمانیە سوودی نییە لەبەرەوەی کە تۆماری بایۆمەتری وەستاوە هیچ کەسێک ئێستا ناتوانێت تۆماری بایۆمەتری ئەنجام بدات تەنها ئەوانە نەبێت کە کارتەکانیان تۆماری بایۆمەتریان تازە کردوتەوە و ئێستا کارتەکانیان گەڕاوەتەوە و ئێستاش دەڵێین ئەوانەی کە دەیانەوێت بەشداری لە پرۆسەی هەڵبژاردن بکەن سەردانی بنکەکان بکەن کارتەکانیان وەربگرنەوە بۆی کە بتوانن بەشداری لە هەڵبژاردن بکەن چونکە ئەو کارتانە ڕۆژێک پێش دەنگدان دەگەڕێتەوە بۆ ئۆفیسی سەرەکی لە بەغدا کە دواتر ناتوانن ئەو کارتانە وەربگرنەوە جا بۆیە ئێستا چەند ڕۆژێکی کەم ماوە داوا لە هاوڵاتیان ئەکرێت کە بچن بۆ ئەو بنکانەی کە تۆماری بایۆمەتریان تیا ئەنجام داوە کارتی دەنگدانەکانیان وەربگرنەوە تا بتوانن بەشداری لە دەنگدان بکەن هەر ئەگەر بەشداریش لە دەنگدان نەکەن بتوانن کارتەکانیان وەربگرنەوە چونکە ئێستا لە سەرجەم بنکەکان کارتێکی زۆر هەیە کە وەرنەگیراوەتەوە داوا لە هاوڵاتیان نەکرێت کە سەردانی و بنکانە بکەن من ئێستا لە ئۆفیسی سەرەکیم لە سلێمانی بەڕێز کاک ئامانج عەزیز بەرپرسی ئۆفیسی سلێمانی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق لەگەڵ مایە گفتوگۆی لەگەڵاکەم لەسەر و پرسە بزانین چەند بنکە کارتی زۆری لێماوەوە داوایان چییە لە هاوڵاتیان کاک ئامانج سپاس بۆ جەنابت بەو دەرفەتە زۆر سپاس لە پێشەکی باسم کرد خەڵک ئێستا پەشیمانەوەی کە بایۆمەتری نەکردووە بەڵام ئێستاش کاتێکی زۆر لە بنکەکان ماوە ئەگەر وەرنەگیرێتەوە ئەمیش یانی لەوانەیە لە ڕۆژی دەنگدانە نەتوانن دەنگ بەن پەیامتان چییە؟ پەیامی ئێمە ئەوەیە کە هەر دەنگدەرێک هەر هاوڵاتییەک پێشتر پرۆسەی بایۆمەتری کردووە ئێستا کارتەکەی ئامادەیە و لە ناوەندەکانی تۆمارکردنە ئەتوانێت بڕوات وەریگرێتەوە چونکە تەنها بەڵگە کە دەنگدەر ئەتوانێت لە لەم هەڵبژاردنە دەنگی پێ بدات بریتیە لە کارتی بایۆمەتری دەنگدان، واتە بێ کارتی بایۆمەترەکەی پێ بێ کە وێنەیەکی بایۆمەتری دەنگدەرەکەی لەسەرە لەگەڵ ئەو پەنجەمۆرانەی کە کاتی خۆی لە کاتی بایۆمەتریا لێی وەرگیراوە. ئێمە ڕۆژانە لە ڕێگەی 79 ناوەندی تۆمارکردنەوە لە کاژمێر نۆی سەرلەبەیانی تا کاژمێر پێنجی دوانیوەڕۆ بە ڕۆژانی پشووشەوە سەرجەم دەرگای ناوەندەکان کراوەن بۆی کە ئەو کارتانە دابەشکەینەوە بەسەر هاوڵاتیان و دەنگدەرانە. کارتێکی زۆرم بینی لە یەکێ لە بنکەکان، ئێستا چەند کارت هەیە کە حازرە وەرنەگیراوەتەوە ئامارتان لایە؟ خۆی دابەشکردنەوەی کارت یانی ڕێژەیەکی باش لە کارت دابەشکراوەتەوە لە سنووری پارێزگای سلێمانی ئێمە ئەوەی کە لە ماوەی نوێکردنەوەی تۆماری دەنگدەرانە تۆمارمان کردبوو کارتەکانیان بۆ گەڕاوەتەوە 80% ئەو کارتانە دابەش کراوە بەڵام کۆمەڵێک کارتی کەشمان هەیە کە ئی ساڵانی ڕابردووی 2017 2018 2021 ئەمانە کە تۆماری بایۆمەتریەکەیان کردووە نەچون بەدەم وەرگرتنەوەی کارتەکانیان ئەوانیش ماونەتەوە لە ناوەندەکان بۆیە داواکەین ئەوەی کە پێشتر بایۆمەتری کردووە بڕوا کارتەکەی وەرگرێتەوە. کەی دوا مۆڵەتە بۆی کە کارتەکان وەربگرنەوە؟ خۆی پرۆسەی دابەشکردنەوە هەر بەردەوامە بەڵام چاوەڕێین کە ئایا بەڕێزان لە ئەنجومەنی کۆمیسیاران بڕیارەیەن کەوا لە ڕۆژی دەنگدانیشا کارت دابەشبکرێتەوە یاخود نا ئەبێ چاوەڕێکەین چاوەڕێی ئەو بڕیارە بکەین. باشە خەڵکێکی زۆر ئەوانەی کە مەسەلەن مردوون یان چوونەتە دەرەوەی وڵات ئەمانە ینی کەسوکارەکانیان پەیوەندیان پێوە کرێ بۆی کە ئەو کارتانە وەربگرنەوە یان ئێوە پەیوەندیتان هەیە لەگەڵ ئەو خانەوادانە و کەسانی کە کارتەکانیان تەواو بۆ نەهاتوون بە دەمیەوە بە تایبەتی باسی 2017 ئەکەی. ئێمە بەردەوام لە ڕێگەی ناوەندەکانی تۆمارکردنەوە پەیوەندی کراوە بە دەنگدەرەکانەوە، ئەو ژمارە تەلەفونەی کە کاتی خۆی لە کاتی بایۆمەتریا تۆمار کراوە لە ڕێگەی ئەو ژمارە تەلەفونە پەیوەندیان پێوە ئەکرێ و داوایان لێکراوە ئەگەر کەسەکە وەفاتی کردووە کەسێکی نزیکی ئەتوانێ بێت بەڵگەنامەکان بخاتە ڕوو بریتیە لە بەڵگەنامەی مردووەکە لەگەڵ بەڵگەنامەیەکە کە بیسەلمێنێ کە ئەمە خزمایەتی یان نزیکایەتی هەیە لەگەڵ مردووەکە بۆی کە بتوانین ئێمە پرۆسەی کوژاندنەوەکەی بۆ ئەنجام بەین. ئێستا کەسێک پەشیمان بووبێتەوە مەسەلەن بڵێ بەشداری لە دەنگدانەکەم بەڵام تۆماری بایۆمەتری نەبێ یان کارتەکەی کۆن بێت تەواو ئیتر ناتوانێت هیچ بکات. پرۆسەی نوێکردنەوەی تۆماری دەنگدەران کۆتایی هاتووە، هیچ کارتێ دروست ناکرێت جگە بۆ جگە لەو کەسانەی کە پێشتر بایۆمەترەکەیان کردووە. لەوانەیە پرسیارێکیش بکرێ هەندێک ئەڵێ من کارتە بایۆمەترەکە لای خۆم هەیە پێویستەکات جارێکە بچم سەردان بکەمەوە ئەگەر کارتە بایۆمەترەکەی لە دوامین هەڵبژاردنی پەرلەمانی کوردستان دەنگی پیا بێت گرفتی نەبووبێ پێویست ناکات سەردان بکاتەوە. گرفتی پەنجەمۆری هەبێ ناتوانێت. ئەوانەی کە گرفتی پەنجەمۆریان هەبوو لە دواهەمین هەڵبژاردنا، ئێستا لە ڕێگەی زیادکردنی کامێرەیەک بۆ ئامێری بەراوردکاری ئەو گرفتە چارەسەر کراوە، واتە ئەگەر پەنجەمۆرەکەشی نەیخوێنێتەوە لە ڕێگەی وێنەیەکی بایۆمەتریەوە ئەتوانێ. پرۆسەی دەنگدانەکە ئەنجام با. یانی بەبێ ئەوەی سەردانی بنکەکان بکاتەوە کێشەی نەماوە کارتەکە خۆی؟ خۆی کارتەکە ئەگەر پەنجەمۆریشی تیا نەبێت لە ڕێگەی وێنەیەکی بایۆمەتریەوە ئەتوانێت دەنگ بات بەس ئەبێ هەڵگری کارتی بایۆمەتری دەنگدان بێ. پێداویستیەکانی تر چین بۆ ڕۆژی دەنگدان کە ئەبێ ئەو کەسە پێی؟ هەر بەڵگەنامەیەکی فەڕمی کارتی نیشتیمانی بێ جەواز سەفەر بێ لەگەڵ کارتی دەنگدانەکە لەگەڵ خۆیا بیبە بەس بۆی کە ئیسپاتی کا کە ئەم کەسەی.